خوێنکارانی ئازیز و خۆشەوی سڵاوی خوای گەورەتان لەبێ لە هەر شوێنێکی کوردستانن. مامۆستا زریال گەڕایەوە لاتان بۆ شەرحکردنی بابەتێکی تازە لە کوردی پۆلی 11 لە وەرزی دووەم. بابەتەکەمان بەناونیشانی هاوڵکاری شوێنی. تەبعەن ئێمە وتمان زنجیرەیەک هاوڵکارمان هەیە، واتە هاوڵکار پێنج جۆری هەیە بە زنجیرە، هەر جارێ جۆرێکیان ئەخەینە ڕوو بۆ تۆی خوێنکاری ئازیز. خوێنکارانی خۆشەویست، یەکێک لە جۆرەکانی تری هاوڵکار کە دووەم جۆرە بریتیە لە هاوڵکاری شوێنی. تەبعەن هاوڵکاری شوێنی چییە؟ با ئەمە پێناسەکەی باسکەین، ئەو هاوڵکارەیە کە شوێنی ڕوودانی کرداری ڕستەکە دەخاتە ڕوو. وەڵامی وشەی پرسی چی ئەداتەوە لە کوێ؟ باشە، ئەمە زۆر گرنگە. وەڵامی وشەی پرسی لە کوێ دەداتەوە و دەبێتە تەواوکەری کاری تر، کارەکە تێپەڕە تێنەپەڕە ناتەواو داخوازیە. ئێمە یەک قسەمان کرد لە هاوڵکارە، لە سەرەتا هاوڵکارەوە. یەکەم، هاوڵکار پەیوەست نیە بە کردارێکی دیاریکراوە. دووەم، هاوڵکار هەمیشەیەک ئەریکی یە تەواوکەری کارە. ئیتر کە ئەڵێم پێیوەست نیە بە کردارێکی دیاریکراوە، لەگەڵ هەموو جۆرە کردارێکا دیە. ڕەبتی نییە بڵێ وەڵا هاوڵکار تەنها لەگەڵ تێپەڕ ڕادەیە، تەنها لەگەڵ تێنەپەڕ ڕادەیە، تەنها لەگەڵ ڕانەبردووا دێن. نە، ڕابردوو بێ، ڕانەبردوو بێ، تێپەڕ داخوازی، هەموو جۆرێک هاوڵکار خۆی پیاکا و ئەتوانێت شوێنی ڕوودانی و کرداری پێ بڵێ. وتمان کرداری یعنی ڕوودا، وایە نە؟ شەڕ ڕووداوێک ڕوو ئەدا. تەماشاکە سەیارێک، ئۆتۆمبیلێک کاتێک کە ڕووداوێکی بەسەرادێ وەرئەگەڕێ، یەکەم شت کاتەکە مەفرەزی مرورە چێتە سەری شوێنەکە دیاریەکە، کاتەکەی دیاریەکە، کاتەکەی لەوانی پێشوە خوێنمان کەی وەرگەڕا بۆ نەڵێ بەیانی، لە کوێ وەرگەڕا بۆ نەڵێ لەسەر جادەی بازنەی مەلیک مەحموود. کەواتە ئەو کاتە ئەو شوێنە شوێنەکەی تەهدید کرد. کەواتە دیقەت من هەندێک دەستەواژەمان هەیە بۆی کە تۆ هاوڵکاری شوێنی پێبناسیتەوە. ئەم پەیوانە بەشێکن لە هاوڵکارە شوێنەکان، لەسەر، لە خوار، لەمان، لەبن، پاش، پێش، تەنیشت، چەپ و ڕاست، لە ژووری، لەسەر دارەکە، هەر دەستەواژێک مانای شوێن بگەینی. ئیستا من ئەگەر بڵێم لە پشتی من، لەسەرەوە، لە خوارەوە، لە تەنیشت، لەسەر مێزەکە، لە ژێر مێزەکە، لە پۆلەکەدا، لە مەکتەبەکەدا، لە باخچەکەدا، لە شەقامەکەدا، لە دوکانەکەدا، لە بازارەکەدا، ئەمان هەموویان بەواتای شوێن دێن. شوێنیش ئەبێتە هاوڵکاری شوێنی، لە کوێ ئەتوانێت شوێنی بگرێتەوە. بە کورتی هەر وشەیەک مانای شوێنی لە خۆیدا هەڵگرت بوو، پێی ئەوتری هاوڵکاری شوێنی چی؟ مانای شوێن. باشە، لە ژێر ڕەشماڵەکەدا دانیشتبوو تەواوکەری کاری تێنەپەڕە، ها، دانیشتبوو تێنەپەڕە. پاشان لە باخچەکەدا دەخوێنێت، لە باخچەکە بێتە تەواوکەری کاری تێپەڕ، لە ماڵەوە بخوێنن تەواوکەری کاری داخوازی. یاریەکە لە سلێمانییە، ئەها، سلێمانی تەواوکەری کاری ناتەواوە، چونکە ئەم بزوێنە چییە؟ ئەم بزوێنە کاری ناتەواوە. کەواتە لە سلێمانی، لە ماڵەوە، لە باخچەکە، لە ژێر. پرسیارێک لێرە ئاراساکەڵی مامۆستا، ئەی بۆ بڵێم تەواوکەری بەیاریدا؟ خۆ باخچەکە ناوە، ئەوە تەکەوتنیان لەداوە. بەڵێ، لەم حاڵەتەیە ئەتوانین ئەو قسەی بخێنە ڕوو. بڵێین هاوڵکاری شوێنی و تەواوکەری بەیاریدا لەسەر شوێنە هەر یەک ئەگرنەوە، ئەنی هەمان شتن ڕوونە. کەیسە ئەڵێ لە باخچەکە داوانەکەم خوێند، باشە، یاخود لە باخچەکە دەخوێنین، لەوێدا هەم هاوڵکاری شوێنی، هەم تەواوکەری بەیاریدەشە. باشە، ئەنی هەردووکیان لە یەک فۆرمدا کۆبوونەتەوە. تێبینی لەگەڵ کاری ناتەواو ناتوانێت هاوڵکار لابەرین، چونکە مانای ڕستەکە تێک دەچێت. بەس لەو حاڵەتە ئێستا تۆ یاریەکە بۆ بزوێن مانای نامێنێت. تێبینیشتر لە سەرجەم ڕستەکانی تر هاوڵکار دەتوانێت لابرێ و مانای ڕستەکەش ناگۆڕێت. لە ژوورەکەدا مناڵەکەم خەوتووە، مناڵەکەم خەوتووە، لێ مناڵەکە خەوتووە. لە پۆلدا هۆنراوەکەم خوێندەوە، لێ هۆنراوەکەم خوێندەوە. بەم شێوازە ئێمە هاوڵکاری شوێنیمان تەواو کرد. ئەزیزانی من، جارێک تریش ئیڵێمەوە، هاوڵکار پێکاتێکی سەرەکی نیە لە ڕستە، ئەکرێ هەبێت، ئەکرێ نەبێت. ئەمە یەک. هاوڵکاری شوێنی هەمیشە ئەتوانی وشەی پرسی لە کوێ، لە کوێ بخەیتە شوێنی، و ئەو پەیوانەشی کە بە مانای شوێن دێن پێیان وتری هاوڵکاری شوێنی. ئێستا چینە سەر ڕاهێنانەکان. ڕاهێنانی یەکەم ئەڵێم هاوڵکارانی خوارە لە ڕستەدا بەکاربێنە بە مەرجێک لە نزیک. باشە، ببێتە مەمەرجێک، ببێتە لە نزیک، لە تەنیشت لێرە. یەکەم، ببێتە تەواوکەری کاری تێپەڕ، تەواوکەری کاری تێنەپەڕ، تەواوکەری کاری داخوازی. دڵنیا بە ئەمە یەکێکە لە پرسیارە نووسینیەکانت، بۆیە لەگەڵ مابە ئاگات لە ملاولا نەبێت، ئاگات لە لای من بێت. بۆیە ئێمە لە لاپەڕە 53 لە مەلزەمەکە. ڕستەی یەکەم ئەڵێ لە نزیک من، ها، لە نزیک ئەڵێ لە نزیک من. باشە، وانەکە بنووسەوە، ئەوە بنووسەوە کارێکی ڕابردووی تێپەڕە، ئەفوداخوازی تێپەڕە. دووەم، تەواوکەری کاری تێنەپەڕە لێ لە تەنیشتم دانیشتووە، لە تەنیشت هاوڵکاری شوێنیە و دانیشتووە کارێکی تێنەپەڕە. سێم، تەواوکەری کاری ناتواو لێ لێرە هۆنراوەکە بخوێنە تەواوکەری کاری داخوازی، بخوێنە کارێکی داخوازیە، لێرەش ئەبێتە هاوڵکاری شوێنی. ها، لە کوێ کەواتە هەمیشە ئەتوانێت لە شوێنی هاوڵکاری شوێنی وشەی پرسی لە کوێ دابنین. ڕستەی دووەم
راهناني دوم عفو هر للا برا پنجاو سي على الرسي للروخ رباركة دانشتبون لچو دانشتبون للروخ رباركة او هاولكاري شويني لا شده معنى تيقنا چه معنى والان برو للروخ رباركة چه هاولكاري شويني اركي چه تواكري كاره بو يغوتي اركك شي زين نسيتي سر رنگ داواكا دوم نون لكوتاي دانشتبون شي اركي چه نون جنايل كابوك سيمي كو بكرا چي هر كاتك عزيزاني من با فكريكو هاكك تيولم لما سزرارو بوتو باشا بس بهاوركاني شت بلي يكم شت شي اويكا هر كاتك جنايل كاو اركي بكربو تو ندوزيوا او رستيا خود بيليرو بو خود بيليرو سيك علي للروح رباركة دانشتبون بيك بخوت علي للروح رباركة دانشتبوم چی گوره با خود او بکره سرگین میم نون اگوره با میم کاتا نون بکره باشه او هاکا بس ما مصدره اتوانی اوت پیوله کاری رستگه در بینو شیب کره دانشته بو کرداری رابردوی نزی که راگاندنه تیه نپره کاری رستگه بگوره بو رابردوی بردوام اینجا رستگه بنو سره طبعا رابردوی بردوام تو راست لپولی ده یانزه بود باز نکره اولی را لپولی دوانزه با وردی ایخوینی بلان با هر فیرد کم رابردو کاته کتو دا نیشت اما نزیکه بيكي بدور خوي دورة زائد ويكا أبي بدور زائدا ويكا هو يعني هو أبي تدانشت أبو بتواو بو بردوام دا دا نيشت واتا دا أخينا بيش باش يكم يكارك ولا رغ ربارك دا دا نيشت أها واتا اللي رجبوتم كردوك واتا أبو بردوام خوي دانش نزيكا دانشت بو دورة دانشت هو تواوا دا دا نيشت بردوام هو هر چار رجكش مال لي دروس كرد دا مكاني كاري رابردو راغاندن او تهربوتم نسيوتو يعني من اتر نازانم چيلة توبكم امان دا بود دلصوزم كواتا دي قد بار رابردو نزيك قد دانشت رابردو دور قد زايدن بو دانشت بو رابردو تواو قد زايدن ويا هو دانشتوا او رابردو بردوام دا دانشت واتا ايما تومان لهيج كونو خشبنيكا فراموش نكردوا لكوتايشا پنج هلب جاردنی زور گرنگم درباره هاولکاری شونی با تو خستوتا رو ولی من راستکانشم لخواه رو بود دیاری کردوه خیلیم کارانی خوشیز بم شوازه ایم بابتی هاولکاری شونی من تواو کرد به هیوام جیگه سود و رزامندی تان بوبید به هیوام بتوانن تیای نمره ایشی برزو باش بینن ولی دعای خیرش بباش من مکن رحمتان لیبه